لەسەر تۆمەتەکانی ترامپ حکوومەتی هەرێم نوقەی لە خۆی بڕیوە و کەنەکەش هاتە دەنگ. ئەمریکا ناکۆکی سەختی مالیکی و سوودانی لەسەر گرینگترین پۆستی وەزاری یەکلا دەکاتەوە. ترامپ پلانی گەورەترین ئۆپراسیۆنی سەربازی دژی ئێران دادەنێت. چەندین جارە دۆناڵد ترامپ بە ئاشکرا کورد بە دزینی چەک تۆمەتبار دەکات، بەڵام تاوەکو ئێستا بە فەرمی حکوومەتی هەرێم هیچ وەڵامێکی ناوبراوی نەداوەتەوە، جگە لە وەڵامێکی کەناڵێکی یەکێتی کە ڕایگەیاند ئێمە چەکەکانمان نەدزییە، بەڵام هیچ پەیامێکی ڕاستەوخۆی ئاراستەی ترامپ و ئیدارەی ئەمریکا نەکردووە کە تۆمەتەکان ڕەت بکاتەوە، ئەمەش بۆتە جێگەی نیگەرانی و خەڵک داوای هەڵوێست لە حکوومەت دەکات. لە بەرامبەردا کۆنگرەی نەتەوەیی کوردستان کە دامەزراوەیەکی ناحکومی نەتەوەیی کوردە، هێرشی توندی کردۆتە سەر ترامپ و ڕایگەیاندووە کەوا کورد سەرباز و نۆکەری هیچ وڵاتێک نییە، وتیشی قسەکانی ترامپ بۆنی پلانی دژە کوردی لێدێت. میدیای عێراقی پەردە لەسەر کۆبوونەوەیەکی نهێنی عەلی شەتری، بەڕێوبەری کۆمپانیای سۆمۆ و کاندیدی سودانی بۆ وەزارەتی نەوت و کارمەندانی باڵوێزخانەی ئەمریکا لادەبات. بەپێی زانیارییەکان کۆبوونەوەکە بە نهێنی بەڕێوەچووە، ئەمریکا بەرامبەر پشتگیری داوای هەماهەنگی تەواوی لەناوبراو کردووە، لە کاتێکدا هەفتەی پێشوو وەزارەتی خەزێنەی ئەمریکا عەلی مەعارج بریکاری وەزارەتی نەوت و کاندیدی مالیکی بۆ پۆستی وەزارییەکە خستە لیستی سزاکانی بۆ ئەوەی ڕێگری لێبکات بچێتە کێبڕکێی وەرگرتنی پۆستی وەزیری نەوت. واشنتن بایەخێکی زۆر بەم پۆستە سیادەیە دەدات و نایەوێت کەسێکی نزیک لە ئێران سەرپەرشتی فرۆشتنی نەوتی عێراق بکات، چونکە پێی وایە زۆر جار نەوتی ئێران لەم ڕێگەیەوە بە ناوی نەوتی عێراق ساغ دەکرێتەوە. دۆناڵد ترامپ خەریکی داڕشتنی پلانێکە بۆ گەورەترین ئۆپراسیۆنی سەربازی دژی ئێران. لەم بارەوە دۆناڵد ترامپ ڕایگەیاند، تەنها یەک لە سەدی هەلی ڕێککەوتن ماوە و وەڵامی تاران بۆ پێشنیازەکانی ئەمریکای بە گەمژانە وەسف کرد. تۆڕی سی ئێن ئێن ئاشکرای کرد کە واشنتۆن بە جددی تاوتوێی بژاردەی سەربازییەکان دەکات، چونکە تاران گەرەنتی نەداوە دەستبەرداری چەکی ئەتۆمی بێت. بەگوێرەی سەرچاوەکان، ئێستا تیمی ئاسایشی نیشتیمانی ئەمریکا چەند بژاردەیەکی توندیان لەسەر مێزە، لەوانە پاراستنی گەرووی هورمز و بۆردومانکردنی 25 لەسەدی ئەو ئامانجانەی ناوخۆی ئێران کە تا ئێستا نەکراونەتە ئامانج، بە مەبەستی ناچارکردنی تاران بۆ سازشکردنی بنەڕەتی لە دانوستانەکانی لەگەڵ ئەمریکادا.